پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرمایشتێکی شیرینی خۆیدا پێشەوا ئەبو هورەرە لێ ئەگەڕێتەوە ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم مر بقبر فقال من صاحب هذا القبر فەرمی ئەزیزمان صلی الله علیه وسلم بەلای قەبرێکا ڕەت بوو بەلای گۆڕێکا ڕەت بوو فەرمی خاوەنی ئەم گۆڕەیە کێیە ئەوە کێ لەم گۆڕەدایە، کێ لەم قەبرەدایە؟ فقالوا فلان، گوتیان ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فڵانە کەسەیە، ئەوە گۆڕی فڵانە پیاوەیە. ئەزیزمان صلی اللە علیه وسلم فەرمووی رکعتان احب الی هذا من بقیة دنیاکم رواه الطبرانی فی الاوسط وقال المنذری اسناده حسن ئەفەرمێ ئەزیزمان فەرمووی صلی اللە علیه وسلم واللە دوو ڕکعات نوێژ لای خاوەنی ئەم گۆڕە خۆشەویسترە، گەورەترە لە تەواوی دونیای ئێوە. ئێستا ئەگەر زیندوو بێتەوە پێی بڵێن تەواوی دونیات پێ بدەین، هەرچیەکی لە دونیایە پێت بدەین تا هەتایی لە دونیا بمێنیەوە تا دونیا خراپ ئەبێ، یاخود دوو ڕکەعات نوێژ ئەکەی ئەڵێ چیم داوە لە دونیا؟ چیم داوە لە دونیا؟ بەخوا دونیا ئەبڕێتەوە و ئەوەیشی لە ناو دونیایە ئەبڕێتەوە، ئەوەی ئەمێنێتەوە بەخوا دوڕکەعاتەکەی دوڕکەعاتەکە ئەکەم، وەڵڵا ئەگەر مردوێک لە گۆڕەکەیدا زیندووی کەیتەوە پێی بڵێی هەموو دونیات پێ بدەین لەگەڵ ئەوەیشی لە ناویدایە یان یەک جار ئەڵێی لا الە الا اللە بەخوا لا الە الا اللە کە هەڵەبژێرێ. چونکە ئەزانێ ئەو لا الە الا اللە یە لە صەحیفەی ئەعماڵی ئەمێنێتەوە، ئەزانێ ئەم لا الە الا اللە یە لە ڕۆژێکا بە کەڵکی دێ کە کەس بە کەڵکی کەس نایێ، ئەزانێ ئەم لا الە الا اللە یە ئەم زیکر و تەهلیلاتە و تەسبیحاتە لە دۆزەخا ڕزگاریەکا ئەیگەیەنێ بە بەهەشت.